قوڵبوونەوەی دۆخی سیاسی عێراق و نەگەیشتنی لایەنە سیاسییەکان بە یەک لەسەر مێزی گفتوگۆ، عێراقی بەرەو تونێلێکی تاریک بردووە. بەشێک لە سیاسییەکان پێیان وایە موقتەدا سەدر لە ئێستادا زیاتر شەڕی وەرگرتنی مەرجەعیەت دەکات و وازهێنانیشی لە سیاسەت ئەم بابەتە دەسەلمێنێت، بەڵام لێدوانە چاوەڕواننەکراوەکەی ڕێبەری سەدرییەکان پەیامێکی دیکەی لێ دەخوێندرێتەوە و پێشبینی دەکرێت سەدرییەکان و چوارچێوەی هەماهەنگی ئەوەی لەسەر مێزی گفتوگۆ پێی نەگەیشتن لە پشتی پەردەوە ڕێککەوتنی لەسەر کرابێت، ئەوەیش بە نێوەندگیری وڵاتانی دراوسێ. ئەوەی کە وای کرد ئەمڕۆ موقتەدا سەدر ئەم ڕاگەیاندنە بڵاو بکاتەوە و داوایان لێ داوای کۆتایی هێنان بۆ بەو دۆخە بکات دوو سەبەبی ئەساسی بوو یەکیان ئەوەیە کە ئەگەر بێت و ئەمە درێژەی بکێشابایە لە ڕاستیدا ئەمە سەرەتای دروستبوونی شەڕی شیعە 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 و شیعە بوو کە ئەمە هەمووی دەکەوتە ئەستۆی موقتەدا سەدر و ئەو بۆی ئەستۆ پاکی خۆی نیشان بدا ئەم ڕاگەیاندنەی بڵاو کردەوە ئەوی تریشان ئەوەیە کە من بۆ خۆم بۆ خوێن وەکو خوێندنەوەی خۆم پێم وایە کە ئێرانیش تەدەخولی کردووە کە بینی دۆخەکە بۆ ئاراستە خراپەدا دەڕوا و چوارچێوەی هەماهەنگی ژێر بە ژێر لەگەڵ سەدر شتێک هاتووتە پێشەوە کە ڕێکەوتنێک هەبێ بۆ ئەوەی لە چەند ڕۆژی داهاتوودا بتوانن لە ناوەڕاستی ڕێگا هەردوولا بگەنە یەکتر، ئەوەی کە لەسەر مێزی گفتوگۆ پێی نەگەیشتن لە پشتی پەردەوە و دەوری ئێرانیش لەم مەسەلەیەدا هەبێ بۆ ئەوەی کە ئینتخاباتێکی تر بکرێتەوە. دەوترێت ئەگەر لە ماوەیەکی کەمدا دۆخی عێراق و پێکهێنانی حکومەت یەکلایی نەکرێتەوە، بێ سەدریش، عێراق دەکەوێتە لێواری هەڵوەشانەوە و هەرێمی کوردستانیش پریشکی ئەم ئاگرەی بەردەکەوێت کە لە بەغدا کراوەتەوە. ئەگەر بێت و لایەنەکانی ئیتار و سیاسیەکانی عێراق واز لە بەرژەوەندیە کەسیەتیە بەرتەسکایەتیەکەی خۆیان و حەقد و کینەی شەخسی نەیەن و لە ماوەیەکی کەمدا نەتوانن پرۆسەی سیاسی بە خزمەتگوزاریەوە واتە حکوومەتێکی وا دروست بێت کە بریتی بێت لە حکوومەتی خزمەتگوزاری ئەگەر ئەویان بۆ دروست نەکرێ ئەگەر ئەم جارە بەبێ مقتەدا سەدریش بێت و بەبێ ئەوەی کە لایەنی معارەزەیش هەبێت عێراق لە لێواری داڕوخان دایە لە ڕووی سیاسیەوە. چاودێران باس لەوەش دەکەن، سەدر لە کۆتا لێدوانی بڕیارە دروستەکەیدا بە کشانەوەی خۆپیشاندەران لە ناوچەی سەوز و ئەگەر دۆخەکە ئاسایی نەکاتەوە فشارە دەرەکیەکانیش لەسەری زیاتر دەبن چونکە ئایندەی عێراقی خستۆتە مەترسیەکی گەورەوە و کەشتیەکە نوقم بێت هەمووان تێیدا دەمرن. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.